ئەمڕۆ مەراسیمی دووەمین ساڵیادی تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گرمیانی لە گۆرستانی کەلاری کۆن لە باژێری کەلاری ناوەندی ئیداریی گرمیان بڕێوەچوو ماڵباتی کاوە گرمیانی لەم ڕۆژەدا پەیامی خۆیان ئاراستەی حکوومەت و دادگا کرد هاوکات بەرپرسێکی حزبی شیووعی کوردستانیش جەخت لەسەرەوە دەکاتەوە کە ڕۆژنامەنووسە ئەندامێکی کارای حزبی شیووعی کوردستان بووە دوای دوو ساڵ لە تیرۆرکردنی کاوە گرمیانی دیارە دادگایەک نییە تا من پەیامێکی بۆ بنێرم دادگا هەرو دادگایە کە ئێستا چۆن ئاوە بۆ بە فەزاحەت و دادگایەک ڕاوەنرێ و دادوەرێک ڕاوەنرێ و لە دەستی ئەم حیزبەتی لۆرستانە و یەکێک خۆیە شارێتەوە بەڕاستی دادگە نیە من پەیامی بۆ بنێرم بە تێپەڕبوونی دوو ساڵ بەسەر تیرۆرکردنی کاوە گەرمانی یاخود سە ساڵ بەسەر تیرۆرکردنی ئەم کەیسەدا هیچ کات ئەوە ناگەێنێت کە بە تێپەڕبوونی کات ئەم کەیسە لە بیر بکرێت و ئێمە هەمیشە جەخت لەسەر ئەوە ئەکەینەوە بە هەموو شێوەیەک بە هەموو هەوڵێکمانەوە لەوە جەخت دەکەینەوە کە لەسەر تیرۆرکردنی کاوە گەرمیانی هیچ کات ئەو دەستەی کە پشتی لە پشتی تیرۆرکردنی کاوە گەرمیانی وێ کۆڵ نادەین و بێگومان ئێمە دادوەر پاش بکەری تیرۆرکردنی کاوە گەرمیانی دادگای کەلار بە تۆمەت بارە ناوزەنگ دەکەین و بە تاوانباری نەزان چونکە ئەو پلی باڵایە لە منکردنی کەیسی کاوە گەرمێن و ئەو تەنانە نەیتوانی و ئەو کەسەی بکەری تیرۆرکردنی کاوە گەرمیانی ئاشکرای بکات هاوڕێکاوی یەکێک بوو لە ئەندامەکارەکانی حزبی شیووعی هەر کەسێک دەیبا بەلاڕێا بۆ شوێنێکی تر دەتوانێت بێ ڕوبەڕووی من بێتەوە تا بزانم من تەکی دەکەمەوە لەوەی هاوڕێکەوە تاسواتەکانی ژیانی لەسەر پرەنسیپە حزبەکان پرسوڕای بە منە کرد لەسەر کۆڕووکۆبوون ەکان و ڕێکارە حزبەکان پرسی بە منە کرد بەشداری کۆڕ و کۆبوونەوە حزبەکانی دەکرد ئەندامێکی کارای حزب بوو داواکارین وەکو حزبی شیووعی دادگا سەروەر بێ بکوژانی ڕاستەقینەی کشەید کاوە ئاشکرا بکرێن بە سزای خۆیان بگێنرێن میدیاکارێک لە دەستگایەکی ئەڵمانی جەخت لەسەرەوە دەکاتەوە کە تیرۆرکردنی ڕۆژنامەنووسان کاریگەری خراپی دەبێت بۆ سەر ناوبانگی هەرێمی کوردستان سنتەری میترۆش ناشارێتەوە کە ڕەوشی ڕۆژنامەنووسان لەم ساڵدا لە ساڵانی پێشووتر باشتر نەبووە یەکلانەبوونەوەی ئەم کەیسانەش هەر لە ڕێگرنێکی ڕێگریکردنێکی ئاساییەوە تا دەگاتە شەهیدکردنی ڕۆژنامەنووسان بەردەوامبوون یان وەکلاینەکردنەوەی کەیسەکانیانەوە دەگەێنێت کە کاری ڕۆژنامەوانی لە هەرێمی کوردستاندا هێشتا بم سەرجەم ئەم کێشانە تێتەوەڕێت و هەمدی ساڵێم یەکلایی نەبوونەوەیان ئەوە دەگەێنێت کە ئەمانە ئاگەری دووبارە بوونەوەیان هەیە لە هەرێمی کوردستاندا هەرێمی کوردستان لە دەرەوە شانازی بە مافی پدەستێنانی زانیاری یاساکە و یاسای ڕۆژنامەنووسیەکە ئەگەر ئەم دوو یاسایە نەتوان ڕۆژنامەنووس بپارێزن بێگومان شانازیکردن بەو یاسایانەوە بۆ ڕۆشە شتێکی ڕاست دەرناچێت ڕۆشی ڕۆژنامەنووسان باشتر نەبوو لە ساڵی پار دوو ساڵ پێش لە ئێستا و لە شەوی 56 مانگی دوانزەی ساڵی 2013 کۆمەڵە چەکدار لە گەڕەکی سەرکەوتنی باژێری کەلار بە بەرچاوی دایکیەوە ڕۆژنامەنووس کاوە گەرمیانیان تیرۆرکرد ناوبراو پەیامێری ڕادیۆی ئازادی و چەند میدیایەکی دیکە بوو بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان